سڵاو ئازیزان، بەشێکی تری زنجیرەی Prison Break. ئەمڕۆ زمانی ئینگلیزیمان باشتر دەکەین لەگەڵ ئەم زنجیرەیە و accent مان بەرەو پێشە بەین زیاتر. هەم چێژە بینین و هەم شتی نوێش وەرەگرین. پێشەکی وەک پشتگیریەک ڵایکی ڤیدیۆکە بکەن و subscribe ی کەناڵەکەش بکەن. ئێستاش با دەست پێ بکەین. بۆ ئەوەی لە زمانی ئینگلیزیە بلێی چاوەڕێکە تۆ توانی هەم بلێی hold on و هەم ئەتوانی بلێی wait بەڵام ئەگەر ئەتەوێ زیاتر ئەمریکیانە دەرکەویت بلێ hold on professional تر دەرکەوی بلێ hold on hold on چاوەڕێکە وەکو ئەلێکستان بینیستە بە مایکڵی وت وتی hold on hold on چاوەڕێکە چاوەڕێکە hold on واتە چاوەڕێکە. Wait یش دەتوانن بەکاربێنن. کەمێک بە خێرایی قسەکەی کرد بەڵام وتی What's going on Bellick؟ بێڵک ناوی کەسەکەی بەرامبەریەتی جا وتی What's going on؟ زۆر قسەیەکی گرینگە دەستەواژەیەکی زۆر زۆر گرینگە واتە چی ڕوەدات What's going on؟ چی ڕوەدات What's going on؟ بە خێرایی لەسەر دەمتان بیلێنەوە زۆر ناسراوە زۆر باس کراوە بۆیە بیزانن بۆ کەسانی کە نایزانن What's going on؟ چی ڕوودەدات؟ ئەمە شتی bag ە هەر جارەو لە کونێکەوە دەرەچێت جا ئەڵێت believe it believe it واتە بڕوای پێ بکە believe it بڕوای پێ بکە believe واتە بڕواکردن believe it بڕوای پێ بکە. Sorry guys I walked right into it too. Sorry guys I walked right into it too واتە ببورن هاوڕێیان منیش ڕێک تێی کەوتم walked right into it واتا چی ئەمە دەستەواژەیە واتا تێی کەوتن تێی کەوتم تێکەوتن نییە تێکەوتن ها ئەکەویتە ناو شتێکەوە ناو موشکیلەیەکەوە ناو کێشەیەکەوە walked right into it واتا تێی کەوتم دەستەواژەیە جا ئەم لێرە کە ئەلێ I walked right into it too ئەو too ەی ئەخیر double O کە ئەوە واتا منیش جارێ چی ببورن هاوڕێیان منیش ڕێک تێی کەوتم منیش ڕێک تێی کەوتم. Let's go, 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 come on, time up, go. Let's go, man, go, go, come on, time up, go. با هەندێکیان شی بکەینەوە بۆ نمونەوەی لێرەیە گرینگە tie ەکەی وشەی tie ها نووسراوە tie tie واتە بەستن tie واتە بەستن ئەرێ tie them واتە ئەوان ببەستەوە ئەو tie ە توانی بڵێی tie up واشتوانی بڵێی tie بە تەنیا هەردووکی بە مانای بەستنەوە دێ باشە. جا لێرە وشەی them کەوتۆتە نێوان up ەکە و tie ەکەوە ئەو them ە چۆن ئەخوێنرێتەوە لە وانەکانی پێشووشا باسم کردووە ئەو them ە ئەتوانن بلێن them ئەشتوانن هەر M ەکەی ئەخیر بخوێننەوە بۆ نمونە لێرەیە تی-باگ کاتێک وتی tie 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 them نەیوت tie them up ها دووبارەی کەنەوە ئەڵێ چی ئەلێ tie 'em tie 'em واتە ئەو M ە خۆی ئەو M ە هی them ەکەیە جا کورتی کردۆتەوە ئەلێ tie 'em up tie 'em up واتە بیان بەسەرەوە ئەوە لێرە گرینگە وشەی tie ئاگادار بن. You have no idea who you're working with honey. You have no idea who you are working with honey واتە تۆ هیچ نازانی تۆ هیچ نازانی کەوا لەگەڵ کێ کارەکەیت ئازیزم ئەو وشەی honey ە honey واتە هەنگوین خۆی خۆی honey واتە هەنگوین بەڵام کاتێک کەسێک بەرامبەر کەسێکی تر بەکاری هێنێ وەک وەک ئەوەیە کە پێی بڵێی شیرینەکەم ئازیزەکەم بەڵام نەک بە مانای ئەوەی بێت و بڵێیت هەنگوینەکەم نەخێر ئەوە نییە لای کوردیە بێتە چی ئازیزەکەم باشە You have no idea باشە ئەوەیان یانی چی You have no idea واتە هیچ بیرۆکەیەکت نییە idea واتە بیرۆکە بەڵام ئەوە دەستەواژەیە لێرە باشە واتە هیچ نازانی تۆ هیچ بیرۆکەیەکت نییە هیچ نازانیت work ئەوە ئیشە ئیتر ئەوەندە گرینگە بەس ئەو have no idea بزانن واتە هیچ نازانیت یان هەندێ جار ئەلێ I have no idea واتە هیچ نازانم. Why don't we skip the theatrics and you just tell us what you want? Why don't we skip the theatrics and you just tell us what you want? Why don't we skip the theatrics and you just tell us what you want? واتە، بۆچی ئێمە ئەم شانۆگەریە تێنەپەڕێنین و وازی لێ نەهێنین و تەنیا پێمان بڵێیت کەوا چیت دەوێت؟ Why don't we Why don't we ئەتوانی بڵێی Why don't we ئەوا بیخوێنەوە Why don't we Why don't we ئەمە بە سەریعی. بەڵام بە خاوی why don't we واتە بۆچی نەیکەین بۆچی چی نەکەن skip skip واتە تێپەڕاندن وازلێهێنان جا لێ چی theatrics theatrics واتە شانۆگەری دەورگێڕان ئەلێ بۆچی ئێمە ئەم شانۆگەریە تێنەپەڕێنین و you just tell us what you want واتە وە تۆ تەنها پێمان بڵێی کەوا چیت دەوێت بۆچی ئێمە ئەم شانۆگەریە تێنەپەڕێنین و تەنیا پێمان بڵێی کەوا چیت دەوێت. I'd love to put a whole rat in your head. I would love to put a hole right in your head واتە زۆر حەزەکەم کەوا کونێک بنێم بە سەرتەوە ڕێک بە ناو سەرتەوە. I would واتە زۆرم پێ خۆشە بوو زۆر زۆر حەزمە کرد ئەمە I would بە تەنیا بەڵام کە وتت I would love to واتە زۆر حەزەکەم ئێستا زۆر حەزەکەم love واتە زۆر حەزکەی وەکو like نییە like تەنیا حەزە بەڵام love واتە زۆر حەزەکەی. Put واتە دانان دانانی هەر شتێک بێ put واتە دانان hole واتە کون put a hole بەو شێوازە ئەخوێندرێتەوە put a hole واتە دانانی کونێک right in your head واتە ڕێک لە ناو سەرت ڕێک لە ناو سەرت right in your head واتە حەزمە کرد کەوا گولێ کونێک ڕێک بکەمە ناو سەرتەوە واتە گولێکت لێ بدەم مەبەستی ئەوەیە. Tie him up. وتمان tie واتە بەستن جا لێ tie him up tie him up واتە بیبەستەرەوە tie him up واتە بیبەستەرەوە. Him too. هەموومان ئەزانین too واتە هەروەها جا لێ him too واتە هەروەها ئەو هەروەها ئەو یان ئەویش him too ئەویش هەروەها ئەویش بەو شێوازە بەکارئەهێنرێ باشە کەواتە too واتە ئەویش him too ئەویش هەروەها. Let's all get in the van. Let's all get in the van واتە با هەموومان بڕینە ناو سیارە ناو van ەکەوە van واتە سیارەی بەرز باشە سیارەی ئاسایی نییە van واتە سیارەی بەرز جا وەک ئەو سیارەی دوای T-Bag ەوە ئەوە پێ وترێ van ئەو جۆرە سیارانە باشە نازم بە کوردی چی پێلێن Let's واتە با Let's all واتە با هەموومان All واتە هەموومان Get in Get in واتە سوار بین بچیتە بچینە ناویەوە بۆ سەیارە بەکاردێ Get in the van بچینە ناو van ەکەوە با هەموومان بچینە ناو van ەکەوە. Come on, let's all get in the van now. دووبارە هەمان قسەی کردەوە تەنیا come on ەکەی زیاد کرد لەگەڵ now واتە come on واتە دەیەڵا با هەموومان بچینە ناو van ەکەوە ئێستا. جا ئێوەش لەگەڵی قسەکە بلێنەوە بۆی دەمتان ڕابێت لەگەڵ قسەکردن بە ئینگلیزی.